تا چەند پەرلەمان توانیوێتی پەیوەندی نێوان هەرێم و وڵاتان ڕێک بکات؟ دەتوانم بڵێم وەکو زەختی پیاوی پیر وا بوو نازانی پەیوەندیەکانی حکوومەتی هەرێم لەگەڵ دەوڵەتانی دراوسی و دەوڵەت ئیقلیمیەکان ئاخۆ کەی بەرزەکەی نزمان ئەرچی پەرلەمان لەم تۆنا لە مەسەلەی پەیوەندی زۆر هەڵبشاوە باشە. حزبی کوردی لە ڕابردوودا لە ڕێگەی شخصەوە پەیوەندی کردەوە بە دەرەوە ئێستش دروستبوونی حکوومەتی هەرێمی کوردستان ئەو نەرێتەی درێژە پێداوە. ڕەشنووسێکی دەستورە بێت دەسەڵاتەکان حەسرکە بە میساج ناتوانێت دەسەڵات بەکاربێنێ. مؤسسەی شەرعیە وڵاتەیە پەرلەمانە کە دەنجی خەڵکی هێناوە دێ پەیوەندی و چەمچی پەیوەندی سیاسی تەنظیم دەکەوە. بەڵێکی سەرۆکی هەرێمانەیە ئەم دەسەڵاتی داوە بە پەرلەمان من نەمداوەتی. تۆ دەڵێ سیستەمی پەرلەمانی بێەوە فەرمو دەسەڵات دراوەتە پەرلەمان تۆ ڕازی یعنی ئەگەر بۆ هەرێمی کوردستانە بۆ ناگەڕێتەوە بۆ پەرلەمان بۆ لە ڕێگەی پەرلەمان حکوومەتمان هەیە پەرلەمانمان هەیە یعنی وەنیە زۆر سەفەری شەیەکە خەڵکانی ترە بن لەوێ بەشداری پێ ناتوێت لە کۆبوونەوەکاندایان کۆبوونەوەکان لە پشتی دەرگای هێنیەوە بێ. هەڵبژاردن ئەم شەو کاتژمێر 8:05 لە NRT و پێشکەشتان دەکرێت.